وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە ماوەی سێ ساڵی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان چەندین پرۆژەی زانستی و ئەکادمی بەمەبەستی پێشخستنی ئاسی زانستی لە زانکۆکانی هەرێمی کوردستان ئەنجام دراوە بەمەبەستی کار ئاسانیکردن بۆ خوێندکارانی زانکۆکانی کوردستان و کەمکردنەوەی ئەرکی سەرشانیان لە ماوەی سێ ساڵی ڕابردوودا وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی کرێی خوێندنی پارەلێل و ئێوارانی بەڕێژەی لە 145 کەم کردوتەوە کە ئەم بڕیارە بۆ تەواوی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان بەردەوام دەبێت. لە هەمان کاتیشدا بۆ خوێندکارانی زانکۆ تایبەتەکان ئەوانەی لە زانکۆ و پەیمانگە تایبەتەکان دەخوێنن لە ساڵی یەکەم بە ڕێژەی 125 لە ساڵەکانی دواتریش تاکو تەواوبوونی ساڵەکانی ئەم کابینەی کرێی خوێندن بە ڕێژەی 110 تاکو 120 بەپێی ئەنجامەکانی ڕیزبەندی نیشتیمانی زانکۆکانی کوردستان کەم کراوەتەوە. ئەمانە هۆکارێکی گرنگ بوون بۆ ئەوەی باری سەرشانی خوێندکاران ئاسانتر بکرێت بە تایبەتی لەم بارودۆخە ئابوریە کە هەمومان تێیدایین. لای شتریشەوە هەر لە ماوەی سێ ساڵی کارەکانی وەزارەتی خوێندنی باڵا دوای هەوڵ و ماندووبوونی زۆر بە پاڵپشتی و پشتیوانی ئەنجومەنی وەزیە تواندرا دەرچووانی هەردوو ساڵی 15-16 و 16-17 کە دەرچووە یەکەمەکان بوون لەسەر ئاستی زانکۆکانی هەرێمی کوردستان کە ژمارەیان زیاتر لە 3000 دەرچوو بوو دابمەزرێنرێن و خزمەت بە ناوەندە ئەکادمیەکان لە هەرێمی کوردستان بکەن. هەر لە ماوەی کارەکانی کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بۆ یەکەمین جار تواناسازی نیشتیمانی کە بریتی بوو لە دەرکردنی ڕێنمایی خوێندنی باڵا دیبلۆمی باڵا ماستەر دکتۆرا لە زانکۆکانی کوردستان لە ناوخۆی هەرێمی کوردستان بکاتەوە بە مەبەستی ئەوەی کە خوێندکاران و فێرخوازانی کوردستان لە ناوخۆی هەرێمی کوردستان درێژە بە خوێندنی باڵا بدەن. بۆ مەبەستە زیاتر لە 6000 فێرخواز توانیان لە ڕێگەی خوێندنی دیبلۆمی باڵا و ماستەر دکتۆرا لە ناوخۆی هەرێمی کوردستان خزمەت بکەن و هەروەها بتوانن بڕوانامەی باڵاتر بەدەست بێنن و لە ناوخۆی هەرێمی کوردستان بخوێنن.